حوتیەکی 2019 لەلایەن کارمەندانی بنکەی نهێشتنی ماددە دۆشبەرەکانی حاجی عومەرانی سەر بەڕێوەبەرایەتی گشتی نهێشتنی ماددە دۆشبەرەکان توانرا دەست بگیرێت بەسەر بڕی 5 کیلۆ ماددەی هۆشبەر لە جۆری تلیاک لەگەڵ دوو تاوانباری ئێرانی کە بە ڕێگەی کۆڵبەری داخلی هەرێمی کوردستانیان کردبوو توانما دەستگیران بکەین و بەپێی یاسای 14 هۆشبەر پاراوی لێکۆڵینەوە بۆ ڕێکخراو ڕەوانەی بەردەم دادگا کراون. و ئێمە دڵنیای دەدەین هاوڵاتیانی هەرێمی کوردستانی کە بەڕێوەبەرایەتیەکەمان هەموو هەوڵوتوانایی دەخاتە گەڕ بۆ ڕێگەگرتن لە بڵاوبوونەوە و خەڵاتچۆکردنی ماددە دۆشبەرەکان و داوا لە هاوڵاتیانی هەرێمی کوردستانی جێگەن هاوکارمان من لە پێدانی زانیاری و بۆ دەستگیرکردن و دەستگیرکردنی باندەکانی ماددە دۆشبەرەکان و بۆ پاکێشتنەوەی کوردستانەکەمان بە پاکی.